دیارە ئێمە وەزعی کینە ئاسایی سەپیا تێپەڕین جگە لەوەی کە وەزع تەندروستیە وای کردووە لە ڕووی ئابوووریەوانێ هەم وەزعەکانیش خراپ بێ هەروەها ئەو هێرش و تۆبارانەی کە ناوچە سنووریەکان و هەندێک جارێکی سەوە نزیک بۆتەوە بۆ ناو قەزاکان یان ناحیەکانیش ئەمە پێویست بەوە کاکە گفتوگۆیەک بکرێت لە گفتوگۆیەکی چڕووپڕ لە نێوان هەموو لایەنە سیاسیەکان بۆ ئەوەی لەم بارودۆخە سەختەی ژیانی خەڵک کە گوزەرانیان لە ڕووی بژێوی ژیان و موچەوانێ باش نییە لە ڕووی سیاسی و پەیوەندیەکانمان لەگەڵ حکوومەتی مەرکەزی لە ئاستی پێویستانی و تا ئێستا نەگەشتوون بە ڕێککەوتنی کۆتایی هەروەها لەگەڵ پەیوەندی لایەنە سیاسیەکانیش لە ئاستی پێویستانیە بۆ ئێمە وەکو یەکێتی نیشتیمانی کوردستان بەرنامەیەکمان هەیە کە لە هەفتەی داهاتوانێت سەردانی هەموو لایەنە سیاسیەکانەکەین و خۆتانەزانین ئێمە لە هەفتەی پێشوانێ لە بەیاننامەی مەکتەبی سیاسیە ئەوەمان ڕوونکرێتەوە کە ئەم وەزای پێویستی بە دانیشتن و دیالۆگ هەیە لە نێوان هەموو لایەنە سیاسیەکانی کوردستانە بۆی ئێمە لە سبەی نێشەمەوە دەستەکەین بۆ گفتوگۆیانە بە ئەوەی کە گفتوگۆ بکەین لەگەڵ یەکە باشترین ڕێگاچارە بۆ ئەم وەزع بدۆزینەوانێ لەسەر هەرسێ بابڵین بابەتە سەرەکیەکە بابەتی سەرەکیەکەمیان موچە و بژێوی ژیانی خەڵکی موچەخۆرە و هەروەها هاوڵاتیانی کوردستانیش بابەتی دووە میان پەیوەندی ئێمەیە کە لەگەڵ حکوومەتی مەرکەزی عراقی دوایەوەی خۆتانەزان ئەو ماوەی تێپەڕیکە حکوومەتی کازمی دامەزراوانی کەیتر کاتی ئەوەی ڕێککەوتنانە بگەنە نەتیجە یاخوو ئەنجام و هەروە بابەتی سیاسیش لە سەر مەسلەی ئەو تۆپباران و هێرشانی کە لە وڵاتانی دەوروبەرەوە کرێتە سەر کوردستان بۆ یامانە پێویستەکە کە بە هەموو لایەکمان بتوانین باشترین ڕێگاچارە بۆ ئەو گیر و گرفتانە دانین.